باوکە ڕۆژ نەکەمە. جا خۆ لە شوێنێکا ڕای نەگرم خۆمەکەم بەژێر تەنکەرێکە بە ئا لێرە بوەستم. لا حول ولا قوة الا بالله. ئەلەو ها ژنەکە. ڕەحیم لە کوێی؟ ئەرێ ڕۆژی 200 پرسیارم لێکەی 199 ئەوەیە ڕەحیم لە کوێی؟ لە کوێم لە ڕێگام. هەنێ کەلوپەلمێ هەر ئێستا بۆم کڕە. ئاخر دە نا نا ئێستا نا ڕۆڵە بۆ ئێستا؟ شەو کە هاتمەوە بابە ئێستا ئیشم هەیە. ئاخر بیرت دەچێتەوە تۆ شەو نیوەی شەو بۆ من یەیتەوە. ئاخر ژنەکە گوناحتەکە وەڵڵاهی دوێنێش تاقیر بووم سێ کەسم بردووە بۆ واسە تاکو وەریان گرتوومەتەوە. ئەرێ دە بەسە؟ نەخێر ئێستا ئێستا بۆ منی بێنە. الحکم للە باش باشە دە بە ڤایبەر بۆم بنێرە با بیرم نەچێتەوە دە دەی. باشە باش دەی بۆت دەنێرم. دەی خواحافیز. کاکە گیان بای 34250 34 مان بەرە 250 کەی بۆ خۆ. ئای دەست خۆش خوانەی بڕێ. دەستی تۆش خۆش بێت. ئاژنەکە. ئا ڕەحیم بیرم چوو ئاردم بۆ بێنەرەوە. ئاردێ بۆ چییە؟ ئەیکەم بە کێک کێک. باش دە باشە دە دەیخە. کاکە زەحمە نەبێ ئارد لە کوێوەیە؟ ئا لەوێوەیە. ئاواوە؟ بەڵێ بەڵێ. ئارد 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 کوا ئارد ئارد کوا؟ دیسان تەلەفۆنە ئێستا سەیسە ژنەکە مشتی تری بیر چووە. ها ژنەکە. کورە ژنی چ کورە احترامی خۆت بگرە ئەمن ژنی تومە. کاک ڕەحمە گیان تۆی جەنابت داوای لێبوردن ئەکەم وەم زانی ژنەکەمە. کورە داوای لێبوردنی چ حاڵی چ ژنی چ. کورە کاکە تو کەی مەزبوت دەبی برام کاکە لۆ مەزبوت نابیە تو کاکە لۆ دەوامت مەزبوت ناکەی. بەقوربانە بم یەک تۆزی کە ئەگەمە ئەوێ بەقور غیابوشتم نەی ئامان. کورە تو غایب درای و قەتع ڕاتب کرای. گوناحت دەکا وەڵا ئەگەر زوو کاکە یم زروفی خۆمە بۆ تێگەیەنم ئەگەر قبوڵت نەکرد هەڵبەتە چیڕی بێڵە. کورە دە زوو وەرە زوو زروفی چ زروف زروف. باشە بەس ساقە بم باش باش ئەها ئێستا ئەگەم ئێستا دای خواحافیز خواحافیز. السلام علیکم و رحمة اللە و برکاته السلام علیکم و رحمة اللە و برکاته خوا لێمان خۆش بی خوایە خوایە بۆ خاتری گەورەی خۆ لە بەڵای ناگەهان لە شەڕی شەیتان لە فیتنەی ئاخر زەمان بە دورمان کەی خوایە خوایە دڵێم حکومەتەمان نەرم کەی موچە زۆر و زوو با بۆ باوکەم خوای تەقاوتەکەی دایکم بەرێ بەلای دکتۆری دان و دانەکانی دایکم چاکاتەوە زۆر ئازاری هەیە دانم خوایە گیان دانی ئازاری زۆرە دایکم خوا ڕەحم بۆ مێردەم کەی خوایە لە ڕەفیقی خراپ بە دووری کەی. ئەو برایم ساڵح کەی خوایە ئەو پورەم لەو نەخۆشیە ڕزگار کەی خوایە ئەو کچە شەشیس عیلمیە خوایە شەنگە ڕزگاری کەیت و ناجاحەت بێنێ خوایە خوایە لاڤینی خوشکم بە بەختی خۆی بگا و بچێتە ماڵ و حاڵی خۆی بەو کوڕە بگا زۆر دڵی پێوەیەتی ئامین ئامین خوایە ئامین. ئەم ماڵەی مەڵێ زنجیرە درامای تورکیە ئەنواع قەزیەی تیایە. خوا ڕەحمان پێ بکەی. ئەوە بۆنی قاچی تۆیە گۆریەکانت شت؟ ئا. موبەریدەکە ئاو تێکرد؟ تێم کرد. دان دا بە مریشکەکان؟ ئا ئا. ئا ئەڵێم بۆلێرەکە ئاو گەرم ناکا پلاگێ و بۆلێرەکەو چاک کرد؟ ئەویشم چاک کرد. سوتابوو ئەی جلەکانی خۆت لابرد؟ ئا. ئا دە باشە جلەکانی خستە غەسالەوە؟ هەڵم گرتووە هەر هەمووی. تایدی تێکرد غەسالەکە؟ ئەی قابیلە بێ تاید؟ دە باشە. ماڵە بە قوڕ نەگیرێ ژنی خەڵکی کە مێردەکەی یەتەوە یاخوا بەخێر بێتەوە پیاوە کە مانوو نەبی تۆش دەک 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 ئەڵێی دارکونکەری مێشکی منێ کون کردووە ئەوەو کردووە ئەمەو کردووە ئەرێ ئا خۆش خۆ بۆنی تەڕەپیازێ لێیەت. شەو شاد من ئەچم ئەنوم. شەو شاد. دە فەرموو. نەشیەش نەشیەش قومێ لە چاکە بم. یا اللە خوایە. شەو شاد ڕەحیم. شەو شاد. ڕەحیم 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 ئای بەرعەکانی گرتۆتەوە نیە؟ ئەرێ ژنەکە گرتوومەتەوە کاکە بۆ واکەی وا ڕۆژ دەبێتەوە دەبێڵە تۆزێ بخەوم بەین دەوام بێ. ئەڵێم زۆرە پرخێنی مێشکم چوو ئەو پرخە پرخە واز بێنە دەی شەو شاد. ڕەحیم ڕەحیم تەپەتەپی پەنجەرەکەیەت. ئەی دە بزانە پشیلەیە ژنەکە سەعات چواری بارێ وا ڕۆن بایی دەوامم هەیە. دە باشە شەو شاد. شەو شاد. ژنەکە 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 چی دەوێ؟ ئەمەنە لەگەڵ ئاوتم ئەمەنە واسواسیک و ئەمەنە چەلەحانیە و کرد ئەو شتانەی دوێنێ کەوتە لە سۆپەرمارکێت بۆم کڕا هەر هەموویم بیر چوو. ئێ بچۆ بیێنەرەوە. چی بێنمەوە ژنەکە سەعات حەوتی بەیانی با تۆزێکی کە بخەومەوە. دە بنوو بنوو بنوو. دە بخەوە. بنوو بۆ خۆت. ڕەحمانی مودیرە سەعان نوێ قوڕ بەو سەرم. ئەلەو قوربان باشی بەیانی باش. کورە بەیانی باشی چ حاڵی چ ئەوە سەعات نۆیە کورە ئەو هەموو عالەمە لەسە ئیشێ ئەتو لە کێ دەری. قوربان داوای لێبوردن ئەکەم تۆزێ تاخیر بووم یەک ئازایی ناوسکم بۆ هاتووە دوو لە ڕووت. چشتی وەها نیە ئەوە سێ مانگە ئەتو بەو فرت و فێل و کراواتەی دەمهینی و دەمبەی بە حەیاتی مەزبوت نابی بە حەیاتی جارش کە چڕ چاوت لێرە نەبینم ئەتو فەسڵ کرای. فەسڵ ە گوناحتان نەکا بۆ من فەسڵەکەن ئەلۆ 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 دایخستەوە ژنەکە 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 ئەها ئەمەنە و لەگەڵا وتم ئەوەنە و سەرێ کردە سەرم شێتێ کردم ئەوەتا فەسڵ کرام خۆش بوو. ئەیەڕۆ.